الحمد لله الصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله ومن والاه أما بعد فإن أصدق الكتاب كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه اللهم إنا نعوذ بك أن نشرك بك شيئا نعلمه ونستغفرك لما لا نعلمه اللهم بك نقول اللهم بك نستعين اللهم آمین. بینەرانی بەڕێز، برایانم، خوشکانم، السلام علیکم و رحمة اللە و برکاته. بە پشتیوانی خوای پەروەردگار دێنەوە خزمەتتان لە بەرنامەی جوان خوێندنەوەی قورئان کە لە ماوەی مانگی ڕەمەزانە جگە لە ڕۆژانی جمعە نەبێ لە خزمەتتانە ئەبین، بەو هیوای خوای پەروەردگار بە ڕەحمی خۆی بمانکا بە ئەهلی قورئان، بتوانین قورئان چۆن هەوڵ ئەدەین پیتەکانی بە شێوەیەکی جوان و ڕاست بەو شێوەی کە پێغەمبەری ئازیز صلی اللە علیه وسلم هاوەڵانی فێر کردووە، ئێمەش هەوڵ بدەین لەو شێوە نزیک ببینەوە یا بەو شێوە بیخوێنی. پاشان داواکارم لە خوای گەورەش وامان لێ بکات خوای پەروەردگار کە کردەوەکانیمان ژیانی ڕۆژانەشمان بەو قورئانە خوای پەروەردگار یارمەتیدەرمان بێ بیڕازێنینەوە. وەکو باسمان کرد ئەم بەرنامە بە پشتیوانی خوای پەروەردگار ئێمە ئەوەنەی کە کاتمان هەبێ إن شاء الله مقدمە ئیبن جەزەری وەکو بۆ یاساکانی جوان خوێندنەوەی قورئان بە پێی کاتمان إن شاء الله پێکۆ شەرحێکی سادە و بەسیتی ئەەکەین. پاشان لە ماوەی ئەم مانگە إن شاء الله هەوڵەدەین سورەتی فاتیحە ڕەوان کەین، جوان بیخوێنینۆ لەگەڵ سورەتی الإخلاص، قل هو الله أحد، سورەتی معوذتين، قل أعوذ برب الناس، قل أعوذ برب الفلق، لەگەڵ آية الكرسي. بۆیە ئەم سورەتانەشمان هەڵبژارد وەکو باسمان کرد لە بەرنامەی پێشووە کە ئێمە ئەو مامۆستا بەڕێزانەی کە خۆیان مامۆستان، ئەو قوتابیانەی کە لە سەنتەرەکان دەرس ئەخوێنن، لەوە چێ وەکو پێویست ئیسیفادەیەکی وا لە ئێمە نەکەن، جگە لەوەی کە ئەگەر گوێ بگرن یان دووبارەکردنەوەیەک بێ ئەجریکی مەجلسەکەیان دەستکەوێ. جگە لەمە ئێمە بۆ برایانەی کە سەرقاڵن، خوشکێکە سەرقاڵە توانای خوێندنی نەبێ، ئەگەر بێت و لە ماوەی ئەم مانگە پێکوە لە خزمەتی ئەم چەند سوورەتە بین، ئومێدم وایە ئینشاءاللە سورەتی فاتیحە کە واجبە هەموو موسڵمانێک لەبەری بێت، ئەم سورەتە ئینشەڵا پێکۆ ڕەوان ئەکەین و دواتریش باقی ئەو سورەتانەی کە وامان لێ دیە کە ئینشەڵا ئومێدم وایە ئەوەی بەردەوام بێ لەگەڵمانە بە جوانی بتوانێت سورەتە بخوێنێ کە ڕوکنە لە نوێژە کە هەموو ڕۆژێ 17 جار ئێمە لە نوێژە فەرزەکانە ئەیخوێنین. پاشان آیة الکرسی لە پاش هەموو نوێژە، پاشان سورەتی ئیخلاص یا معوذتین سوننەتە ئینسان ڕۆژانە بیخوێنێت بۆ ئەوەی کە ئینسانی موسڵمان هەوڵ بدا چۆن ئەمانەوێت لە کردەوەمانە قورئان هەجر نەکەین و پشتگوێ نەخەین، هەوڵ بدەین لە ئەجری خوێندنەوەی قورئان بێبەش نەبین و خوای پەروەردگاریش بۆ خاتری ئیسمی عەزەمی خۆی هەموو لایەکمان بە ئەهلی قورئان بژمێرێت. جا پێشەوە ئێمە هەموو جار پەیوەندیەکان وەربگرین، چەند یاسایەک ئەخوێنین و دوایەوە سورەتی فاتیحە، دوای چەند بەرنامەیەکی ئینشاڵڵا ڕۆینە سەر سورەتی ئیخلاص یا مەعوذەتەین. ئەمڕۆ پێکەوە ڕۆینە خزمەت ئەوەی کە ئێمە چیمان هەیە لە بیدایەتی مقدمەی ئیبن جەزەری بە بەسمەلە دەست پێ ئەکا، بسم الله الرحمن الرحیم. ئەگەریش ئەو برایانە بتوان ئینشاءاللە بۆمان بخەنە سەر شاشەکە، ئەگەر بۆمان بخەنە سەر شاشەکە ئینشاءاللە، لەبەرچی لەبەرەوەی ئاگاتان لێ بێ کە ئێمە ئەم مقدمە بە بەسمەلە دەستی پێ کردووە، بسم الله الرحمن الرحیم، کە لە فەرمودەی صحیح لە فەرمودەی پێغەمبەر هاتووە صلی الله علیه وسلم، ئەبو هريرە ئەفەرمێت پێغەمبەری ئازیز صلی الله علیه وسلم فەرمووی: كل أمر ذي بال لا يبدأ فيه ببسم الله الرحمن الرحيم أقطع. ئەم فەرموودە شێخ ئەلبانی کە فەرمی ضعیفە، بەڵام زانایانی حەدیسی کە ئەڵێن ئەم فەرموودە بەهۆی کثرة طرقی بۆتە پلەی حەسەن. ئەبینین ئەم مقدمە بە بەسمەلە دەستی پێکردووە، کە بە بەسمەلە دەستی پێکردووە ئاماژەیە بەوەی کە ئێمە لە ژیانی ڕۆژانەمانە ئیقتیدا بە قورئانی پیرۆز کە بە بسم الله الرحمن الرحیم دەست پێ دەکات، پاشان سوننەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە سوننەتی قەولیە فەرمی هەر کردەوەیەکی گرنگ بە بسم الله الرحمن الرحیم دەست پێ نەکا ئەوە بێبەرەکەتە. ئەوە بەرەکەت بڕاوە، اقطع، اجذم، وەکو لە ڕیوایەتی کە هاتووە. بۆیە کەوابوو خاڵی یەکەم اقتدا بە قورئان، اقتدا بە سوننەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم و پێغەمبەری خواش صلی اللە علیه وسلم کاتێک کە نامەیەکی ناردووە بۆ کەسێک وەکو لە بەرچاوتانە لەسەر شاشەکە ابن عباس ئەفەرمێ پێغەمبەری ئازیز صلی الله علیه وسلم فەرمی بسم الله الرحمن الرحیم من محمد عبد الله ورسوله کە ئەفەرمێت لە محەممەد وە کە عەبدی خوا و ڕەسوولی خوایە إلى هرقل عظیم الروم. ئەم فەرموودەیشە ئیشارەتە بەوەی کە ئیشارەتە بەوە ئەم فەرموودەیە کە پێغەمبەری ئازیز صلی الله علیه وسلم لە کاتی نووسینی نامەکانی رسول الله صلی الله علیه وسلم بەسمەلەی بەکار هێنا وەکو ئەتوانن لەسەر شاشەکەش بیبینن. کەوابوو ئەو فەرموودەش ئیمامی بوخاری ڕیوایەتی کردووە. ئەو فەرموودەش ئیمامی بوخاری ڕیوایەتی کردووە کە ئەفەرمێت پێغەمبەری ئازیز صلی الله عليه وسلم فەرموویەتی بسم الله الرحمن الرحيم من محمد عبد الله ورسوله إلى هرقل عظيم الروم سلام على من اتبع الهدى. تا کۆتایی ئەل کۆتایی فەرموودەکە. ئیمامی بوخاری ڕوایەتی کرد. ئەمە کەوابوو دوو بەڵگەمانە لەسەر ئەوەی کە ئینسانی موسڵمان هەر ئیشیەکە لە ژیانی ڕۆژانەی خۆتە لە کارتە لە کەسابەتە تەنانەت یعنی ئینسان لە خەویشتە لە خوێندنتە بە بسم الله الرحمن الرحیم دەست پێ بکەی. کەوابوو لە سێ شتەیە ئێمە بۆ بسم الله قورئان بە بسم الله دەستی پێ کردووە. پێغەمبەری ئازیز صلی الله علیه وسلم سەلەفی ئەم ئومەتەی ئێمە هەروەها کە کتێبێکیان نووسیوە بە بسم الله الرحمن الرحیم دەستیان پێکردووە. ئیمامی محەممەد ئیبن جەزەری کە ناوی ئەبولخەیر کونیەکەیەتی کە لەسەر شاشەکە ئەگەر بتوانن نەقلی کەن ئەبولخەیر کونیەکەیەتی ناوی محەممەد ئیبن محەممەدە لەوحەی پاشەوەیەتە دیارە نەقلی ناکات ناوی محەممەد ئیبن محەممەد ئیبن محەممەدە لە ساڵی 25 ی ڕەمەزانی 751 هاتۆتە دنیاوە لە 833 وەفاتی کردووە. دیارە ئیشەکەمان وەکو پێویست لە لەوحەکانمان نایەت بۆیە ئومێد دەکەم هەر شەرحەکەی بکەم ئینشەڵا تەواو بوو. کە لە 525 ڕەمەزانی 751 هاتۆتە دنیاوە و لە 833 وەفاتی کردو. ئەگەر ئەو لەوحە نیە زەحمە نەبێت لەسەر شاشەکە ئەگەر بێت و دیارە بۆمان تەرتیب نابێت سادەیە. ئەبو الخەیر ابن الجزری ناوی محەممەد ابن محەممەدە لە دیمەشق هاتۆتە دنیاوە لە 25 ڕەمەزانی 751 هاتۆتە دنیاوە لە پێنجی ڕەبیع الئەوەلە ساڵی 833 وەفاتی کردووە لە شیرازە. دەست پێ ئەکاتە فەرمێت ئەم دێڕانەی بەمە دەست پێ کردووە کە پێمانە فەرمێت يقول راجي عفو رب سامعي ئەو بۆ بەیە ئەخوێندمۆ لەبەر وەزنی شعرەکە محمد بن الجزري الشافعي باس لە خۆی ئەکا کە ئەم دێڕە شعرەی نووسیە کە بە بسم اللە دەستی پێکرد پاشان ئەفەرمێت ئەو کەسەی کە ڕەجای عەفوی خوای پەروەردگارە واتە خوای پەروەردگار لێی خۆش بێ لەسەر هەڵەکانی ئەو خوایی کە ڕەب لە زبانی عەرەبیە کە ئەڵێ الرب خوای پەروەردگار ئەگرێتەوە ناوێکەی عیم سید هاوەڵ بەڵام رب العالمین خوای پەروەردگارە لێرە مەبەستی ئومێدی عەفوی خوای پەروەردگارە سامع بە معنای سەمیع لەبەر وەزنی شعرەکە وای لێ کردووە یعنی مجیب ئەو خوایی کە وەڵامی دوعاکەمە داتەوە خوایی کە ئومێدمەوە عەفوم کا وەڵامم داتۆ کێیە یەقول ڕاجی محەممەد ابن الجزری شافعیەوە ناوی نووسەری کتێبەکەیە کە شافعیش مەذهبەکەیەتی بەمبەستی پێی ئیمامی شافعی و مەذهب ئیمام شافعی. الحمد لله وصلى الله على نبيه ومصطفى. طبعا ئێمە سنت وایە پاش بەسمەلە ئیبتیدائی ئەوەلی بە چی دەست پێ بکەین لە هەموو ئیشێکمانە بە حەمدەلە الحمد لله کە سوننەت ئینسان و تارەخم لە ان الحمد لله. حەمدی خوای پەروەردگاریش بە زبان ئەکرێت بەرانبەر بەچی نیعمەت و مصیبەتە. حەمدی خوای پەروەردگار ئێستا خوای پەروەردگار لە بەرنامەی دوێنێ وتمان خوای پەروەردگار لیذاتی حەمدەکە تەنها خوا شایستەیە لەسەر هەموو شتێکی حەمد بکرێت پاشان لەسەر نیعمەتەکانی. کەوابوو ئێمە گەورەترین نیعمەت خوای گەورە قورئانی بۆ ناردن، خوای گەورە پێغەمبەری بۆ ناردن، نیعمەتی دینی و نیعمەتی ئیمانی. پیاوش کە دەست پێکا فەرمی الحمد لله وصلى الله، سەلاتی خوای پەروەردگار بۆ سەر پێغەمبەر صلی الله علیه وسلم داوایە کە خوای پەروەردگار. ثەنائی پێغەمبەر کە صلی لە مەلەئی ئەعلا صلاة یعنی دعا لە زبانی عەرەبی علی نبیه و مصطفی نبی ئێمە لە قراءاتی عەشرە کە دواتر لەوە چی هەر لە ماوەی بەرنامەکە کە برایە خوشکێ عەشرە بخوێنێ یان ڕوایەتی نافع بخوێنێ نەبی بە دوو شێوە خوێنرێتەوە یا النبی بە هەمزە لە نەبەوە هاتووە یعنی خەبەر کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خوای گەورە وەحی بۆ ناردووە و هەواڵی پێداوە لەگەڵ چی النبی ساڵێ الانبیاء الانبیاء النبەو بە مەعنای مەکان و مەنزلەت خوای پەروەردگار مەکانەت و مەنزلەتێکی داوەتە پێغەمبەر صلی الله علیه وسلم هیچ کەسێک نیەتی گەورەی پێغەمبەرانە کەوابوو نەبی هەم بە لە نەبەوە وەرگیراوە هەم لە نەبەوە یەکیان بە مەعنای مەکانەت و مەنزلەت و بە هەمزەش بە مەعنای خەبەر مستەفا یەعنی هەڵبژێراوی خوای پەروەردگار کێیە محمد وآله وصحبه ومقرئ القرآن مع محبه کەوابوو باس لەوە کە کە سەڵەوات بۆ سەر پێغەمبەری ئازیز صلی الله علیه وسلم کە محمدە ئالی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەگەر بێت و ئەتباعی لەگەڵا نەیەت ئەوەی عین خزمەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم و شوێنکەوتوانی پێغەمبەر صلی الله علیه وسلم. ئال بە معنای خزمە ئیماندارەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم. بەڵام ئەگەر بێت و ئەتباعی لەگەڵا بوو ئال تەنها خزمەکان ئەگرێت و ئەتباعیش یەعنیم ئەوانەی کە شوێنی کەوتون لە هاوەڵان و تاوەکو ڕۆژی دوایی ئەوەی کە بە شێوەیەکی ڕاست و تەواو شوێنی پێغەمبەر ئەکەوێ صلی اللە علیه وسلم. کەوابوو ئال هەم ئەهل بەیتە ئال هەم ئەتباع ئەگەر ئەتباعمان نەیەت. صحب و دیارە هاوەڵانی پێغەمبەر صلی اللە علیه وسلم خوا مەکانەت و مەنزلەتێکی پێبەخشیون. تەفسیری عەمەلی قورئان هاوەڵانی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە ژیانی ڕۆژانەیانە کردویانە، ئەگەر هەڵەیەکیان کردبێ پێغەمبەری ئازیز بۆی ڕاست کردبوونەوە. هاوەڵیش کێیە؟ هاوەڵ ئەوانەن کە من لقي النبي صلى الله عليه وسلم وآمن به ومات على الإسلام. ئەوەیە کە گەشتۆتە دیداری پێغەمبەر صلی الله عليه وسلم، لقائی پێغەمبەری ئازیز کرد، ئیمانی هێنا و لەگەڵ ئیمان وەفا لەگەڵ بە ئیمانەوە وەفاتی کردووە. ئەمە دوعاکە بۆ ئەبان. ومقرئ القرآن، مقرئ مامۆستایە ئەو کەسەی کە دەرس ئەڵێتەوە. مع محبه ئەو کەتە هەمووی ئەگرێتەوە. هەموو ئەوانەی کە قورئانیان خۆشەوێت، کەوابوو دوعاکە بۆ ئەمانیش. وبعد إن هذه مقدمة فيما على قارئه أن يعلم. وبعد لە زمانی عەرەبی ئوسلوبێک هەبووە پێش ئیسلام بەکارهێناوە، عەرەب بەکاری هێناوە، پاشان پێغەمبەری ئازیزی صلی اللە علیە وسلم ئیقراری کردووە بۆ گواستنەوەیە لە بابەتێک بۆ بابەتێکی تر کە تۆ ئەتەوێ باسی تەجوید بکەی دوای ئەوەی بسم الله ئەکەی حەمد و ثەنائی خوای پەروەردگارەکەی صلوات بۆ سەر پێغەمبەری ئازیز صلی اللە علیه وسلم ئەڵێ ئەمما بعد لێرە ئەماکەی لا بردووە بەهۆی ضرورەتی شعری وە کە ئەویش ئەداتێکی شەرتە ئەڵێ وبعد إن هذه مقدمة لە پاش ئەمما بعدیش ئەبێ فاء بەکاربێنی هەم بەهۆی ضرورەتی شعری لای بردووە إن هذه مقدمة پێشەکی هەموو شتێکە کە پێش ئەوەی من و تۆ بڕۆین قورئان بخوێنین دوو یاسا هەیە بینەری بەڕێز برایانم خوشکانم بۆ ئەوەی کە تۆ بتەوێت برایەک لەوە پرسیار بکە خوشکە ئایا من پێش ئەوەی لای مامۆسا یەکسەر دەست پێ بکەم بسم الله الرحمن الرحیم قورئان خوێندن دەست پێ بکەم یان یاساکانی جوان خوێندنەوەی قورئان یاساکانی تەجوید بڕۆم لە پێشە تەواو کەم ئینجا بڕۆم دەست کەمە قورئان خوێندن هەردوو ڕێگاکە هەیە هەندێ مامۆستا هەیە هەندێ قوتابخانە و مەدرسەی جوان خوێندنەوەی قورئان هەن دێ لەگەڵ تە دەست پێ ئەکات کەڵی أعوذ بالله من الشيطان الرجيم ئا لێرەوە پێتەڵێ ئەو هەمزە وا بخوێنەوە ئەو عەینە وا بخوێنەوە ئاوایە یەکسەر لەگەڵ خوێندنەوەکەی ئەمە ڕێگایەکە ڕێگایەکی کەشەیە ئەوەتانی تۆ پێش ئەوەی دەستکەی بە خوێندنەوەی قورئانی پیرۆز چی ئەەکەی یەکێ لە کتێبەکان بۆ نمونە ئەم مقدمە یەکێ لەو کتێبانەی کە باس لە جوان خوێندنەوەی قورئان ئەکا لەگەڵ مامۆستاکە تەواوی ئەکەی با دواتر ئەگەر پێت بڵێ ئەمە مەدە ئەمە ئیخفایە ئەمە ئیظهارە تۆ ئەم شتە لە لای تۆ غەریب نەبێ نامۆ نەبێ خوێندبێتت پاشان بێی تەطبیقی کەیت و ڕاستی کەیتەوە لێرە شێخ پێمانە فەرمی ئەم پێشەکیە فيما على قارئه ئەوها بۆ قورئان ئەگەڕێتەوە کە لەسەر قاریئی قورئان واجبە علی بۆ وجوبە ان یعلم پێش ئەوەی قورئان بخوێنێ ئەبێ ئەم یاسانەی تەجوید بخوێنێت اذ واجب علیهم محتم قبل الشروع اولا ان یعلموا کە فەرمێ واجب معلومی جەنابتانە لە زبانی لای علماء أصول واجبوتانێ ما طلب الشارع فعله على وجه الحتم والإلزام ما طلب الشارع فعله على وجه الحتم والإلزام بحيث يمدح فاعله ومع المدح الثواب ويذم تاركه وقد يعاقب احتمال بەژی شەفاعەت بکەوێت لای ئەهلی سوننە. کەوابوو لێرەوەتانێ حەتمەن. ئەم شتە ئەبێ ئینسانی موسڵمان ئەم یاسا ئەم علمە پێش ئەوەی شروع دەست پێکردنە پێش ئەوەی دەست کەیتە قورئان خوێندن تۆ هەوڵ بدە واجبە لەسەرت یاساکانی قورئان بخوێنەوە بۆ خوێندنەوەی قورئان بۆ خۆت بیخوێنی واجبە تەجوید بزانیت بۆ؟ لەبەرئەوەی بە گۆڕینی پیتێ مانا ئەگۆڕێ جاری وایە ماناکە زۆر خراپیش ئەگۆڕێ ئێستا من کەثیرا بکەم بە کەسیرا ماناکە تەواو گۆڕا کەوابوو لێرە من ئەبێ ئاگام لێ بێت کە گۆڕینی پیتێ جاری وا هەیە هەڵا جاری وایە لە شەک لا بێت وەڵێ صراط الذين أنعمت عليهم أنعمت بکەم بە أنعمت ماناکە استغفر الله تەواوە گۆڕێ لێرە باسە کە خوای پەروەردگار ڕێگای ئەوانەی پێغەمبەران و صدیقین و شوهەدا و صالحین کە خوای پەروەردگار نیعمەتی لەگەڵا کردن تۆ پاڵی ئەدەیتە خۆت و استغفر الله کەوابوو چی لە شەک لە چی لە حرەکاتە فەتحە و ضەمە یان لە گۆڕینی پیتە مانا ئەگۆڕێ ئەو ئینشەڵا لە ماوەی بەرنامەکەش بۆمان ڕوون ئەبێتەوە ئێستا ئینشەڵا پێش ئەوەی ئێمە ئەگەر پەیوەندیش هەبوو یەکسەر توانی وەری بگرین بەڵام من دەست پێکەم بە خوێندنەوەی سوورەتی فاتیحە بەوەی کە دوێنێ کەلیمە یەکەمان ڕاست کردووە لە ئیستیعادە کەوتمان کاتێ ئەڵێم أعوذ بالله من الشيطان الرجيم کەوت لە زبانی عەرەبی برایانم خوشکانم أعوذ ئەو هەمزە قەڵەو نییە هیچ هەمزێکشمان نییە قەڵەو بێت ناڵێم ئۆ نا ئە لە حەلق تۆ دەرێ ئە ئەعوذ عەین لە ناوەڕاستی حەلقایە ئەو زبانە بچکەلە کە پێڵێن لسان المزماری بەرەو دواوە ئەڕوات ئەڵێم سمە تەماشا کەڵێم نعبد نع نع ئەگەر بێت و جێبەجێ کەن خۆتان نەزانن یەکسەر ئەڕوا بەرەودا نعبد ئەوە شوێنی مەخرەجی عینە ئەعوذ وەکو باسم کردوێنێ ناڵێن ئەعوذ بەدال یان پەیوەندی هەیە ئینشاڵا وەری بگرن کاک ڕێبەند لە سلێمانی با برای بەڕێزم کاک ڕێبەند گیان. سلام علیکم مامۆستا گیان. وعلیکم السلام و رحمة اللە وبرکاته. زۆر دەست خۆشی لە بەرنامەکەت ئەکەم لە کەناڵی پەیام و سڵاو ڕێزمان هەیە بۆ پیاوە مەردەکە. خوای گەورە پاداشت داتۆ دوعای خێرمان بۆ بکەن ئێمەش سوپاسی پەیوەندیەکەی جەنابت ئەکەین و با پێکەوە بڕۆینە خزمەت سورەتی الفاتحە. باشە مامۆستا گیان. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين کاک کاک ڕێبەند باشم وت ناوەکەت؟ بەڵێ بەڵێ. کاک ڕێبەند گیان دەستەکانت خۆش بێت دیارە قورئانت خوێندە بەڵام پیتی ئەخیر من نایبیسم لەوە ئەچێت دوێنێ ئەو برایە کە پەیوەندی کوتی مامۆستا من جوان ئەیخوێنم بەڵام من ئێستا ئەگەر بێت و لە پشت جەناب تۆ نوێژکەم بەرنوێژیم بۆ بکەی ئاوا دەرەچی ئەڵێ چی؟ الحمد لله رب العالمین نونەکە بۆ خۆم بە هێواشی خوێندم بەس نایبیسم ئەو نونە لین عومەڕە ئەو نونە بە جوانی نە زیاد بیخوێنۆ نە کەمیشی کەوسە بۆ نەڵێم الرحمن الرحیم ئەوە هەڵەم کرد باشە الرحمن الرحیم بە ئاوەتانی دەی برای بەڕێزم لە ئەوەڵە دووبارەی کەرەوە. الحمد لله رب العالمین الرحمن الرحیم. ئەمەم بۆ دووبارە بکەرەوە. الرحمن الرحیم. کاک ڕێبەند گیان. بەڵێ. خوای گەورە پاداشت داتۆ. ئەو ڕائە بۆنی قەلقەلەیەک ئەبیسم ئەڵێ چی؟ الرح ئەڕ جا ح ئەڕ الرحمن الرحیم ئەوە طبعا جوان خوێندت بدایەتیش بەڵام من جاری وایە داوای لێبوردن لە هەموو بینەرێکەکەم ئەو برایە بە جوانی خوێنێ دواتر کە من دوو پرسیارەکەم احتیمالە ئەوەش کاریگەری هەبێت بەڵام پێم خۆشە لە ڕێگای ئێوەوە بینەران ئیسیفادە بکەن فەرمو براکەم. الرحمن الرحیم. ئەمە بۆنی قەلقەلەیتی حاجی گیان ئەو ئەو حاء نییە ڕەخاوە بکە درێژی کەرەوە الرح مەڵێ الرح دەی براکەم. بەڵێ الرحمن الرحیم. ئەوە تێبینیەکەم وەربگرە بەڵام ڕاستت نەکردەوە بۆ برای خۆت. بەردەوام بە بخوێنە. الرحمن الرحیم مالک یوم الدین إیاک نعبد و إیاک نستعین. کاک ڕێبەند گیان بەڵێ. دەرسە خوێنی لای کەس؟ نەوەڵا مامۆستا گیان. دەی دەستەکانت خۆش بێ ئەگەر کاتت هەبوو سەرقاڵی ئیش و خوێندن و شت نەبووی لە ماوەی ئەم بەرنامە با پێکەوە بڕۆین ئەم ڕەمەزانە باشە؟ با یەکەم دەرست لە لای برای خۆت بێت باشە؟ بۆیە وتم ئێستا تۆ من ڕاستی ئەو پەیوەندی تۆم پێ خۆشترە تاوەکو کەسێک بێ هەمووی بە صحیح بخوێنێتەوە لەبەر چی لەبەرەوە لەم ڕێگا ئینشاءڵڵا هەندێ برا و خوشکەکان تامەزرۆی جوان خوێندنەوەی قورئانن لەوە چێ کاتیان نەبێت وەکو چۆن خالدی کوڕی وەلید قورئان یەگرت بە دەست و ئەگریا ئەی فەرموو شغلنا عنک الجهاد بەخوا جیهاد مەشغوڵی کردوم لە تۆ جا ئینشەڵا ئێمەی شتێکە وەکو چۆن ئەو جیهاد مەشغوڵی کردبوو شتێک کە لای خوای گەورە عوزرمان هەبێ مەشغوڵمان بکات لە ڕێگایەکی واوە احتیمالە فێربین ئەو ئیاکە من بەرنامەی پێشوو وتم نە قەتعی نەکەین نەیپچڕێن نەڵێم ئیاکە باشە برای بەڕێزم ئەڵێم چی ئیاکە نەعبود ئەو نەعبودوە درێژ مەکەن مەڵێ نەعبودو دەی براکەم. إیاک نعبد و إیاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. کاک ڕێبەند گیان. بەڵێ مامۆستا گیان. کەلیمەی های اهدنا جەنابت یەک شت هەندێ پیت هەن هی قەلقەلە نیە قەلقەلەی ئەکەی ئەوە ئاگات لێ بێ ان شاء اللە ئەزانی خۆ قەلقەلە چیە خوێندوتە؟ بەڵێ مامۆستا گیان. ئەی خوا لێت ڕازی بێ کەوابوو ئێستا ئا من کاتێ وتم اهدنا اهدنا ئەو هائەم کرد بە قەلقەلە بەڵام لەبەرئەوەی حەقی هەم حەرفی هاکە بدەم ڕەخاوەکەی هەم لە قەلقەلە ڕزگارم بێ ئەڵێم چی؟ اهدنا الصراط المستقیم اه اه بەڵێ. ناڵێم ئه ئەوە پاشان هینت خوێند وتت غیر المغ ئەوە غیر المغ ئەو دوانە هەم لامەکە هەم غەینەکە من وا هاتە بەرگوێم قەلقەلەت کرد غیر المغضوب عليهم کەلیمەی ولا الضالینیش ئاگات لە ئیستعلاکەی بێ ولا الضالین دەسەکانت خۆش بێت و خوا پاداشتت داتەوە. دەستت خۆش مامۆستا گیان سەلام. ئینجا ئینشەڵا ئەبێ چاوەڕێتەکەم بەردەوام بی لەگەڵمانە تا تەواو ئینشەڵا ئاخر ڕۆژ کە پەیوەندیەکەتمان وەرگرت بە جوانی بۆم خوێندبێتەوە باشە؟ ان شاء الله مامۆستا گیان دەستەکانت خۆش بێت. کاک جەلال لە کوێوەیە؟ کاک جەلال گیان فەرموو کاک جەلال لە بەردەم. سلام علیکم باش مامۆستای بەڕێز. وعلیکم السلام ورحمة الله وبرکاته. کاک جەلال گیان فەرموو. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. کاک جەلال گیان. بەڵێ. کاک جەلالی برام دەستەکانت خۆش بێ بەڵام ئاگات لە کەسرە بێ و لەگەڵ چی هەمزە لەگەڵ ئەو چییە ئەڕ ئەڕ ئەو دەنگی ڕا ئاگات لێ بێ ئەڕ ئەم دەسەم ئەگەر بیبینی دەنگی ینەکەشت تەلەڤزیۆن کەم کەی تۆ خێرتەگات ئەم زبانت ئەم لا ئەولاکەی بەرزەکەی تۆ ئەدەی لە مەڵاژوو لە پێشەوە ئەڕ ئەڕ الرحمن الرحیم باشە دڵەکەم کەلیمەی مالیکی ئەو کە کاسرانە مالیکی یوم الدین یومی ئەو کەسرانە چونکە کەسرە نیوەی یاء اختلاسی مەکە کورتی مەکەرەوە مەیپشڕێنە فەرموو براکەم. بەڵێ لە مالکی یوم الدین دەست پێکەمەوە. لە الرحمن لە ئایەتی. الرحمن الرحیم. تەمرینی ڕائم بۆ بکە باشە چونکە احتیمالە هی تەلەفزیۆنەکەش بێ ئەڕ ئەڕ. ئەڕ. ئێ بڕۆ بەردەوام بە مالکی یوم الدین. مالک یوم الدین. مەڵێ یوم الدین ها کەسرەکە نابیسم مەڵێ یوم الدین. یوم الدین یومی یوم الدین. بەڵێ. مالک یوم الدین. دەستەکەت خۆش بێت. إیاک نعبد و إیاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. دەرسەکان دەرس ئەخوێنی لای کەس کاک جەلال گیان؟ بەڵێ. دەرس ئەخوێنی لای هیچ مامۆسایەک؟ بەڵێ ئێستا دەخوێنم بەردەوام. دەی دەسەکانت خۆش بێ کەمێکی نەختێک ئەوە میمی ئەنە غەیر المغ ئەو غەینی دووهەم قەڵەو ئاگات لێ بێ لەگەڵ ولا الضالین ولا الضالین ئیستعلاکەی دەسەکانت خۆش بێت و خوای گەورە پاداشتی خێرت داتۆ کاکە جەلال گیان کاک عەبدوڕەحمان لە خورماتووە کاک عەبدوڕەحمان گیان. ئەلو ئەو کاتەت باش بەڕێزم. کاک عەبدوڕەحمان گیان السلام علیکم و رحمة الله و برکاته. وعلیکم السلام مامۆستا گیان. کاک عەبدوڕەحمان گیان فەرموو. بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین. کاک عەبدوڕەحمان گیان. الرحمن الرحیم. کاک عەبدوڕەحمان. مالک. ئایەتی یەکەم من هەوا هاتە گوێمە دالەکە ضەمەکەی باش نەمبیست نەمبیست بڵێ الحمد الحمد. الحمد الحمد لله رب العالمین. بەردەوام بە. الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین. ئەمەم بۆ دووبارە ئەکەی تۆ؟ ایاک نعبد و ایاک نستعین. کاکە عەبدوڕەحمان گیان خۆ پەلەت نییە کاک عەبدوڕەحمان گیان؟ نەخێر نەخێر. ئەگەر پەلەت نەبێ ئینشاڵا ئینشاڵا پێکۆ نەختێ کاتمان لە خزمەتی قورئان بگرین ئەو کەلیمەی ئیاکە ئاگات لە نەعبودەکە ئیاکە نەعبود نەعبود ئەبینم هەندێ برا هەندێ خوشک ئەخوێن و ئەو ضەمانە تەواو حەقی نادەن یان جاری واڵێ نەعبود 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 عەینەکەش ئا زمانە بچکەلەکەتدا بیگەڕێنەوە بۆ دوای حەلق تۆ نەعبود إياک نعبد دەی کاک عەبدوڕەحمان گیان. إياک نعبد. دەستەکانت خۆش بێت بەردەوام بە. وإياک نستعین. نستعین بەردەوام بە. اهدنا الصراط المستقیم. دووبارەکەی تۆ اهدنا. اهدنا الصراط المستقیم. دەسەکانت خۆش بێ بەس ئەو سادە نازانم لەوە چێ لایم بێ ئه اهدنا الصی صی صی مەیکە نایکەین بە سی لەوە چێ تۆ وا نەکرد بێ من وام بیست بێ سی سی نییە اهدنا الصراط المستقیم بەردەوام بە فەرموو کاک عەبدوڕەحمان گیان. إياك نعبد وإياك نستعين. بەردەوام بە. اهدنا الصراط المستقيم. ئەوە ئەڵێی اهدنا الصراط ال... یا ئەڵێی تە ئەمە طە باشە. اهدنا اهدنا الصراط المستقيم. دەست خۆش. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. باشە کاک عەبدوڕەحمان گیان. بەس گوێم لێ بگرە قەیناکە ئاگات لەم قسانە بێت ئاگات لە طا طا قەڵەوە ڕاستە خۆی لەگەڵ تاء لە یەک مەخرەجۆ دەرئەچن بەڵام مەڵێ اهدنا الصراط هەڵەیە تە اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیهم غیر المغضوب علیهم ئەمە ناڵێم غ غ غیر المغضوب علیهم ولا الضالین ولا الض قەڵەوە ئاگامان لەو دوانە بێت ئەگەر پەیوەندیت هەیە دەست خۆش بێ کاک عەبدوڕەحمان گیان خوای گەورە پاداشت دات. کاک ڕێبوار گیان لە تەق تەقەوە کاک ڕێبوار گیان فەرموو. السلام علیکم. وعلیکم السلام ورحمة الله وبرکاته. السلام علیکم مامۆستای بەڕێز. وعلیکم السلام ورحمة الله وبرکاته. کاک ڕێبوار گیان گوێمان لە دەنگتە فەرموو. کاک ڕێبوار گیان لە تەلەفۆنەکە تۆ گوێ لێ بگرە. أعوذ بالله من الش. ئەی کاک ڕێبوار گیان. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم غير المغضوب عليهم ولا الضالين. کاک ڕێبوار گیان. بەڵێ گیان. بسم اللهی دووبارە بکەنەوە. بەڵێ مامۆستا گیان. بسم اللهەکەم بۆ بخوێنە و گوێشم لێ بگرە بزانم دوایی چی پێڵێم. بسم الله الرحمن. بەردەوام بە. بسم الله الرحمن الرحیم. ئەزانی مەبەستم چی بوو ئەو ڕائانە کەسرەی ژێر هائەکە لەگەڵ نونی هائی چی بسم اللهی ئەو کەسرە من لە ڕێگای تۆ بەم ئیشەڵا بۆ هەموو بینەرێ هەموو برای ئاگای لێبێ لەگەڵ ئەو ڕائانە ئاگامان لێبێ ئەو ڕائە قەڵەوە لەبەرەو فەتحەی لەسەرە بی بی بسم اللە الرحمن الرحیم هڕ هڕ وانێ ئەڵێم نڕ بسم اللە الرحمن الرحیم دەی براکەم. بسم اللە الرحمن الرحیم. ئەوە ئەوە هینم بۆ بخوێنە مالکی یوم الدین ئاگات لە کەسرەکان بێ مالکی یوم الدین مالکی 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 یوم الدین. دەستەکانت خۆش بێ ئینجا ئێستا برای خۆم بەڵێ مامۆستا گیان. اهدنا الصراط ال بزانم چۆن ئەیخوێنێ ئەویشم بۆ بخوێنە. اهدنا الصراط المستقیم. ئەمە چی بوو خوای گەورە پاداشتت داتۆ تۆ دەرسەکەی منیش ئاسانەکەی بۆ خەڵک ئێ کاڵێم اهدنا الصراط نا طل ئەو لامە قەڵەو نییە ئێستا ئێمە برای وایە قامەتی شەکا ئەڵەشی قد قامت الصلاة صلاة ئەوە ڕاستە لە ڕوایەتی وەرشەوە ئەخوێنرێ بەس ئێمە وەرش ناخوێنین کەوا بوو ئەڵێم چی اهدنا الصراط المستقیم طل ناڵێم طل. اهدنا الصراط المستقیم. دەستەکانت خۆش ئینجا کەلیمەی غیر المغ ئەو غەینە قەڵەوە غ لەگەڵ ئەوی تر غیر المغضوب علیهم. غیر المغضوب علیهم. دەستەکانت خۆش بێت و دوعای خێرمان بۆ بکە خوا پاداشتی پەیوەندیەکەت داتۆ براکەم. خوای گەورە پاداشتی بەڕێزت و سەرجەم بینەران بیسەرانی بداتێ ان شاء اللە. دەستتان خۆش بێت خوا پاداشتتان خوای گەورە. سەرقاڵ و مەشغوڵمان کا بە کەلامی خۆی و بۆ خاتری سمیع دڵی خۆی لەگەڵ ئیخلاصە. مامۆستا گیان ئەگەر پەیوەند کاک ئارام گیان کاک ئارام لە عەربەتەوە کاک ئارام گیان فەرموو. سلام علیکم مامۆستا گیان. وعلیکم السلام ورحمة الله وبرکاته. بیخوێنە مامۆستا گیان. کاک ئارام گیان فەرموو. بسم اللە الرحمن الرحیم. کاک ئارام. بەڵێ گیان. خۆ پەلەت نییە؟ نەخێر مامۆستا گیان. ئینجا ئینشاڵڵا ئەگەر بە هێواشی بخوێنی پەلە نەکەی لەوە ئەچێ باشتریشی نی کەوانی ئێستا بۆچی بڵێم بسم الله الرحمن الرحیم بسم الله الرحمن الرحیم فەرموو گیانەکەم. بسم اللە الرحمن الرحیم بەردەوام. الحمد للە رب العالمین. دووبارەی کەرەوە. بسم اللە الرحمن الرحیم. نا ئەوەی جاری پێشوو باشتر بوو. الحمد للە رب العالمین. ئەزانی بۆ دووبارەمان کردووە کاک ئارام گیان؟ بەڵێ مامۆستا گیان. خۆ ئەگەر پەلەت نەبێ بە ئێواشی بۆ خۆمانە ڕۆ ئینشەڵا. مامۆستا گیان پەلەمان نییە لە خزمەت نابین لە خزمەتی قورئان نابین هەموومان. ئەی خوای گەورە خوای گەورە سەرت بەرز کا کاک ئارام گیان. کاک ئەڵێم چی من تەماشاکە ئەو ئەلیفانە ئێستا کات ئەڵێم بسم الله الرحمن الرحیم سێ ئەلیفی مەدی طبیعی ناخوێنین ئەو کاتە کاریگەری هەیە لەسەر جو حتا جوان خوێندنەکەی قورئانیش ئەڵێم چی بسم اللە الرحمن الرحیم بسم اللە ئەوە یەک الرحما ئەوە دوو کەوابوو دڵەشینەکەم بڵێ بسم اللە الرحمن الرحیم ئەمە بۆ تۆ بۆ هەموو بینەر بڵێم چی هێڕە هی بسم اللە هی ئەو کەسرە ئاگات لێ بێت ئینجا ئەوی کەشیان لای الحمد لل تۆ وتت چی؟ الحمد لل ئەوە وەستای لەسەری نا الحمد لله رب العالمین فەرموو گیانەکەم. بسم الله الرحمن الرحیم. دواتر ئینشەڵا تەمرین لەسەر بکە. الحمد لله رب العالمین. ئەو لله یەکسەر بڵێ چی؟ الحمد للە رب العالمین. الحمد للە رب العالمین. بەردەوام بە. الرحمن الرحیم. کاک ئارام گیان. بەڵێ مامۆستا گیان. بڵێ ئە ئە دوایەوە ئەڕ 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 گوێ لە برات بگرە لەگەڵمە دووبارەی کەرەوە. الرحمن الر الرحمن. گوێم لێ نەبوو جارێکە. الرحمن. دەستەکەت خۆش بێ ئەو حائەش نییە نەختێ درێژەکەین و ئیتر تاو الرح الرح الرحمن الرحیم دەی گوڵەکەم. الرحمن الرحیم. دەستەکەت خۆش بێت. مالک یوم الدین. جیای کەرۆ مەڵێ مالکی یە. مالک یوم الدین. مالک یوم الدین. بەخوا لەوە چێ خەتای تەلەفزیۆن شتەکە بێ گینا من هەستەکەم نەختێ تێ مالک یوم الدین. مالک یوم الدین. بە تەنها بڵێ مالکی. مالکی. ئینجا بڵێ یوم الدین. یوم الدین. ئەمجا تەمرینی لەسەر بکە. مالکی یوم الدین. مالک یوم الدین. بەردەوام بە دڵەکەم. ایاک نعبد و ایاک نستعین. خۆ تۆ جوانێ خوێنی بەس نەختێ پەلە ئەکەی پەلە مەکە. ایاک نعبد بود بود نعبد. ایاک نعبد و ایاک نستعین. بڵێ نستعین س نس. نستعین. ئای دەستەکەت خۆش بێت. اهدنا الصراط المستقیم. ئەم ها کاک ئارام لەوە چی ئێستا بەس وەری بگرە لە برات ها تەماش ئەگەر دەنگم ببیسی یان ڕسمەکە ببینی ناڵێم ئێه ئێه ئەوە ئەوە قەلق بکردم بە قەلقەلە قەلقەلە نییە ئەڵێم ئێه اهدی اهدنا الصراط المستقیم ناڵێم اهدینا ئێه. فەرموو گیانەکەم. اهدنا الصراط المستقیم. ئەخوا وا ئەزانم ئەو تاعەت کرد بە تا. اهدنا الصراط ال طا. اهدنا الصراط المستقیم. بەردەوام بە. صراط الذین انعمت علیهم غیر المغضوب علیهم ولا الضالین. کاک ئارام گیان. لە خزمەت مامۆستا گیان. ئای دەست دای مەخە لەگەڵما بە باشە کەلیمەی ئێه ئەوە هاکە تێگەشین ئەڵێم چی اهدنا الصراط المستقیم المس زمانم ئەکەوێتە پشت ئەم دوودانەوە ثەنایای سفلای پێ ئەوترێ اس نەیکەم بە نەیکەم بە قەرقەڵە بڵێم مس مستقیم مستقیم نا المستقیم ئەمە یەک صراط الذین بڵێ الذین الذین الذین. صراط الذین. صراط الذین. هەستەکەم ئەو لامە نەختێ قەڵەوەکەی بڵێ لە. لە. الذین. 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 صراط الذین. ئای دەسەکەت خۆش بێت ئەگەر ئەو ئایەتە بێت صراط الذین أنعمت عليهم أنعمت عليهم. صراط الذین انعمت علیهم. ئەو تەمرینی الذین لە ماڵا خۆت دوارە کەرەوە مەڵە الذین قەڵەوی مەکە صراط الذین الذین. الذین دەستان خۆشە مامۆستا گیان خوای گەورە جزای بەخێر بات ان شاء الله تەمرین لەسەر ئەکەم. دەی باشە گیانەکەم دەی خوا پاداشتت داتەوە. مامۆستا گیان خوا لەگەڵ تۆ. خوا لەت ڕازی. کاک عەلی لە سەید سادقەوە کاک عەلی گیان فەرموو. سلام علیکم. وعلیکم السلام ورحمة الله وبرکاته. باشی مامۆستا گیان. الحمدللە خوای گەورە باش بۆ هەموو لایەکمان بکا هەموو بینەر و بیسەرێکیش. پیرۆزبایی مانگی ڕەمەزانتان لێ یەکەم مامۆستا گیان. هەروەها لە تۆ و سەرجەم موسڵمانانی عالەم و کوردستان بە تایبەتی خوای گەورە بیکا بە دەروی خێر بۆ دین و دنیامان. ئامین ان شاء الله مامۆستا گیان. فەرموو کاک عەلی گیان. مامۆستا گیان قورئانەکە بخوێنم. ها سورەتی فاتحە بخوێنە. بەڵێ. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين. کاک عەلی. بەڵێ مامۆستا گیان. بۆ ئەگەر ئێسە هەوڵ بدەی بە شێوەی مەقامات و شت مەیخوێنە ئێسە بەس بۆ ئەوە بێ کە ئینشەڵا جەنابت بینەرانیش ئیستیفادە لە خوێندەگە بکەن بیرمان لە لای دەنگەکە نەبێ بەس پیتەکان. واتە ئێستا بەس بیخوێنە مامۆستا گیان؟ یانی بە شێوەیەکی تەرتیل بۆم بخوێنەرۆ با لە ڕێگای تۆش ئینشاڵڵا بینەران ئیستیفادە بکەن ئەو کاتە چونکە من ئەگەر کەوتمە بیرم کەوتە لای دەنگەکە ئەو کاتە من ئیحتیمالێ هەندێ جار یانی مسە بۆ نەڵێم صحف ئیبراهیم و موسا بەڵام کاتێ بیرمە ڕاتە لای دەنگە ئاوای خوێن وڵێم صحف ئیبراهیم و موسا تەماشا ئەەکەم لە داسای تەجوید لا ئەدەم نە ئێمە لە قورئان خوێندن گرنگ ئەوەیە یەکەم بۆ خوا بێ خالیسەن دووهەم بیرم لە لای ئەوە بێ مافی پیتەکان بدەم. حەتا ئێستا لە بەرنوێژیە لە بەرنوێژی ئەقرا بەرنوێژیەکە بەڵام ئەمە نیشانەی ئاخر زەمانە ئێستا خەڵک دەنگخۆشی ئەوێت ئەگینا ئیمامی ئەوبەکر دەنگیشی خۆش نەبووە پێغەمبەری خوا صلى الله عليه وسلم چەند جار داوایان کردو فەرمووی هەر ئەبوو بەکر أبى الله ورسوله إلا أبا بكر دەی فەرموو گیانەکە. مامۆستا گیان ئێستا من تەنها ئەیخوێنم واتە. بسم الله الرحمن الرحیم. بسم الله الرحمن الرحیم دەی دوو استفادە بگەینە الحمد لله رب العالمین. کا عەلی گیان لەوە چێ ئەو استفادەی لە تۆی بکەم ئێستا هەندێ بۆ هەندێ بینەر دووبارە نەبێتەوە بۆ من تۆ ئاگات لە کەسرەی ژێر چی بێت نونی الرحمانی لەگەڵ بسم اللەکەش مەیکە بە قەلقەڵ مەڵێ بسم اللە بس بس بەڵێ. حەرفی سەفیریشە فەرموو گیانەکەم. بەڵێ مامۆستا. بسم الله الرحمن الرحیم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. کاک عەلی گیان کاک عەلی باشم وت کاک عەلی ئاگات لە قەلقەلە و کەسرە بێت ئەمە لە برای خۆت وەربگرە کەسرەکان بخوێنەرەوە وەڵام نەڵێم بسم الله بسم ئەوە بوو بە قەلقەلە حرفی صفیرە بسم الله الرحمن الرحیم هڕە بسم الله الرحمن الرحیم ئەمە یەک پاشان مالکی یوم الدین ئاگات بۆ یەک جاریش بۆم خوێنە دواتر مالکی یوم الدین مەڵێ یوم الدین وانە یوم الدین یومی کەسرەکەی بخوێنەوە یومی الدین بەڵێ گیان مالک یوم الدین زیاد یومی الدین مالک یوم الدین. برای خۆم اهدنا الصراط ال ئەو طاء من بە تا بیستم اهدنا الصراط المستقیم. اهدنا الصراط المستقیم. ئا شتێکی کەشت بۆ هێنا مەڵێ المستقیم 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 دەی بەس بە تەنها المستقیم. اهدنا الصراط المستقیم. کەوابوو لای خۆت ئەمە بۆ برای خۆتین کە اهدنا ئەو ها ئەم نەکەی بە قەلقەلە اهدنا ئەو صادە نەکەی بە سین اهدنا الصراط ئەو تاء نەکەی بە تا نەڵێی الصراط اهدنا الصراط المستقیم ئەو صادەش نەکەین بە صاد ئەو سینم نەڵێم المستە المستقیم خوای گەورە پاداشی خێرت داتۆ دەستەکانت خۆش بێ کا عەلی گیان پێم خۆشیشە بەردەوام بی لەگەڵمانە گوێ بگرە. دەستی ئێوەش خۆش بێت بەرنامەکەتان زۆر جوانە مامۆستا گیان دووبارە ڕەمەزانتان پیرۆز بێت و خوا لێتان قبوڵ کات ڕۆژووی هەموو لایەک لەسەر جەم موسڵمانان پیرۆز بێت. ئامین یاڕەبی خوا پاداشتی پەیوەندیەکەشت داتۆ دەنگت خۆش بێ کاک سوەیب لە چەمچەماڵ. کاک سوەیب دیار بوو کاتی بەرنامان تەواو مامۆستا گیان. سلام علیکم. و وعلیکم السلام ورحمة اللە وبرکاته کاکە سوەیب گیان. دەستخۆشی بەرنامەکەتان دەکەین مامۆستا گیان. دەستخۆشی پەیوەندیەکەشت لێکەین دەستخۆشی ئیهتمام دانیشت بە قورئان و دانیشتن بە دیار ئەو بەرنامەوە لێکەین فەرموو گیانەکەم. پیرۆزبایی مانگی ڕەمەزانیشتان لێکەین. خوای پەروەردگار لە هەموو لایەکمانی وەربگرێت و بیکا بە مایەی خێر بۆمان. فەرموو کاکە سوەیب گیان. اعوذ باللە من الشیطان الرجیم بسم اللە الرحمن الرحیم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. کاکە سۆیب گیان دەستەکانت خۆش بێت تۆ دیارە دەرس ئەخوێنی وانە؟ بەڵێ. دیارە بەڵام کۆتایی ئایەت تەواو با دەرکەوێ وانە؟ الحمد للە رب العالمین ئەو نونانە میمەکان باشە ئەوە یەک ئاگات لێبێ دووهەم ئەو میمی المغ ئەو غینە قەڵەوە وریابە ئێمە نابێ میمەکە قەڵەوکەین بڵێ المغ وانە غير المغضوب عليهم ئەوە دوو سێهەم کە کاتی بەرنامەم تەواو بوو بۆیە بە پەلە جوان خوێندت دەستت خۆش بێت ولا الضالینم تەنها بۆ دووبارە بکەرەوە بزان چۆن ئەیخوێنی دەی کاکە سۆران. ولا الضالين. دەستت خۆش بێ بەڵام ئاگات لە ئیستعلائی ئەو ضادی ئوختی صاد بێ ولا الضالين. ولا ئەوە جوان خوێندت ولا قەڵەوی ناکەم ناڵم وەڵا نا ولا ولا الضالين. دەسەکانت خۆش بێت خوای گەورە پاداشتت داتۆ لە دوعای خێرتان بێبەشمان نەکەن ئا لێرەوە خوای گەورە پاداشتی ئەم برا بەڕێزانە بداتۆ کە هاوکارمان بوو خوای گەورە پاداشتی خێری هەر برایەک هەر خوشکێک بداتۆ کە بینەرمان بووە کە بیسەرمان بووە داواکەم لە خوای پەروەردگار لە کەم و کوڕی ئێمە خۆش بێت و خوای پەروەردگار بۆ خاتری ئیسمی ئەعظەمی خۆی لە گوناهی پێشوومان خۆش بێ خوای گەورە بە ئەهلی قورئانمان بژمێرێ خوای پەروەردگار بۆ خاتری ئیسمی ئەعظەمی خۆی کاتێک بمانگەڕێنتەوە بۆ لای خۆی لە هەموو کات زیاتر لێمان ڕازی بێت سەرقاڵمان کا مەشغوڵمان کا بەوەی بەو شتەوە کە ئێمەی بۆ خەڵق کردووە کە عیبادەتی خۆیەتی وە خوای گەورە وامان لێ نەکا ئێمە سەرقاڵ بین بەو شتەی کە خوا بۆ ئێمەی خەڵق کردووە کە دنیایە خوای پەروەردگار دنیا و ئاخرەتمان ئاوەدان کاتەوە بە فەضلی خۆی اللهم آمين أقول قولي هذا واستغفر الله لي ولكم سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك والسلام عليكم ورحمة الله وبركاته.